کەوابوو سەید قوتب ڕەحمەتی خوای لێبێ لە ڕوونکردنەوەی حاکمیەتی خوای پەروەردگارە تۆ بە وەزیفەی ئیستیخلاف لە ئیستیخلافەکەیا خوای گەورە باس ئەکاتەوە کە سەیدنا ئادەمی بۆ ئەوە ناردە سەر ئەرز ببێ بە خەلیفە. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. ئەم خەلیفانە یەکەم جار پێغەمبەرەکانن چونکە وەحیەکە بۆ ئەوان دێ بریکاری خوای پەروەردگارن لەسەر زەوی دوای ئەمان الربانیون دێنە پێش بۆیە خەلائیف ئەفەرموێ لە ئایەتێکی ترا خەلائیف بە دوای یەکا دێن ئەو خەلائیفانە ئەوەی خۆی ناو ناوە خەلیفە مەعنای وانیە خەلیفەیە ئەگەر بە وەحیەکە حوکم ناکا وەکو زەمانی بەنی ئومەیە یا بەنی عەباس و یا ئەوانی دوایی تر با ناویشی نابێ خەلیفە ئەوە بە تەزویر ناوەکەی ناو هەرکو چۆن خوای گەورە فەرموێ لەکم دینکم وەلیە دین خۆ ئەو بتپەرستەی ئەوانیشی ناو ناوە دین. ئەم خەلائیفەیە کە خوای گەورە فەرموێ یا داود انا جعلناک خلیفە فی الارض لتحکم بین الناس. بۆ پێغەمبەریش خوای گەورە بۆ پێغەمبەریش فەرمی علیه الصلاة والسلام وانزلنا الیک الکتاب لتحکم بین الناس بما اراک الله ولا تکن للخائنین خصیما. کەوابوو ئەمە پێویستی بەم ڕوونکردنەوەیە هەیە. ئەم خەلیفەیە سوڵتەیەکی سیاسی شەرعیە کە شوێن پێغەمبەران کەوتوو و بریتیە لە سیادەکە. ئەم وەحیە یەکەمجار ناسینی خوای گەورە و پەرستنی عیبادەتەکەیە. ئەمەشیان سیادەیە. ئەم عبودیەتە لە لا الە الا اللە کەوە دێ. ئەم سیادەیە لە اشهد ان محمدا رسول اللە کەوە دێ، لە شوێنکەوتنی وەحی پێغەمبەرانەوە دێ. بۆیە الکتاب والحکمە هاتوو. الکتاب ئەم عیبادەتە دوور ڕوونەکاتوو. طبعا حەرەکەتی پێغەمبەرەکەش. بەڵام پێغەمبەرە عەزیزەکە مەجالی تەتبیق کردنی عەمەلی ئەم وەحیەیە. بۆیە ئەبێ شوێن ئەمیش بکەوینەوە لە مەسەلەی دەعوە و حەرەکەت و ئیدارەی دەوڵەت و ئاڕاستەکردنی کۆمەڵگەکە. ئەمەیە کە ئەوان لەم حاکمیەتە تێنەگەیشتوون. سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێت لەمە زۆر بە قووڵی تێگەیشتووە. زۆر بەرفراوان تێگەیشتووە چونکە یەکەم جارە فیکری سیاسی غەربی زانیوە. دووهەم ئەم فیکرە قانونیەشی لە مەودودیەوە کە کەلیمەی حاکمیەتە کە بە عەجەمی کە بەکاری هێناوە ئەم تێگەیشتووە کە مەسەلەی حاکمیەتەکە یەعنی دەسەڵاتی سیاسی نەک مەسەلەی حوکمەکە خۆی بە تەنها حوکمەکە نیە. لەبەر ئەمەیە هیوادارم ڕوون بێ لەبەر چاومان کەوابوو سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێت داوای حوکمێکی ئیسلامی کردووە مەبنی لەسەر خیلافەتە شەرعیەکەیە کە ئیشی پێغەمبەرانە سەلامی خوایان لێ بێ ئەوانەش کە ئیزعاجن لە دەعوەی سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ حاکمەکانن لەم ڕووەوە لەگەڵ عولەمای حاکمەکان مخابراتەکان لە هەموو وڵاتەکانە تەشجیع ئەکەن مەلا و حیزبی سیاسی و خەڵکانێکی تر و سۆفی و هەرچی کە هەبێت دەستیان بکەوێت تەشجیع ئەکەن بۆی لە فیکری سەید قوتب بدا هەم لە ناحیەی تەوحیدی حاکمیەت هەم لە ناحیەی حەرەکەتی تەوحیدەکە حەرەکەتی دینەکە بۆ هێنانە پێشەوەی ئیستخلافێک کە ئەرکی هەموو ئینسانێکە لەسەر زەوی.